سڵاو گوڵەکانم چۆنن هیوادارم زۆر باش بن تەبعەن ئەمڕۆ شیرینێکی زۆر خۆش دروست دەکەین کێکەکە زۆر بە ئاسانی دروست دەکرێ تەبعەن سەرەتا پێویستمان بە شکڵاتەکەیەکی دروستیکەین یەک کوپ لە شەکر بەم کوپانە کردومەتە نای و یەک کوپیش لە ئاو یعنی یەک بە یەک ئاو بیکەرە ناو تاوەیەکەوە یا خود مەنجەڵێکەوە و دواتر کاکاوی بۆ زیاد کە کاکاو یا سێ کەوچکی خواردن گەورە یعنی قەڵایی بێ کەوچکەکە کاکاوی تێکە یاخود نیو کوپ کاکاو فەرق ناکە جوانێ خێن ناو ئەم گیراوەیە بێگومان تێکەڵ یەکەین ئەم شکڵاتەیە جگەلەوەی کە بۆ ئەم کێکا بێ بۆ جۆرەها کێکی تریژە بێت دایانەی تا تۆزە خەستە بێتەوە ئەو کاتە توانی وەکو شکڵاتەیەکی یاخود سەڵسەیەکی چکڵاتە بەکاری بهێنی. تەبعەن ئازیزانم وەکو ئاماژەم پێیە نیو کوپ یاخود سێ کەوچکی خواردن لە کاکاوەکە من و جۆرە کاکاوە بەکارێنم ڕاستەکەی هەم زۆر زۆر قاوەییە قاوەیەکی تۆخە ئەم کاکاوە مارکەی کێنتۆنە و هەمیش شەکری تیانە چکە هەندێک جۆری تر هەیە لە مارکەی تر شەکری تێدایە خۆی لەگەڵە من حەز لەو جۆرە ناکەم و هەندێکی شێ کاڵترە بەڵام ئەمە سێریکەن زۆر زۆر تۆخە کاکاوەکەی بۆیە من ئەم جۆرە بەکارێنم بێگومان لە هەموو مارکێتێک هەیە و ڕسمەکەشی screenshot ی بکەن و لەسەرەوە بیکڕنەوە بەو شێوازە جوان جوان تێکەڵیەکەین بۆی هەم کاکاوەکە لەگەڵ شەکر و ئاوەکە جوان جوان تێکەڵ بێ بەو شێوازە دەستی لێ بەرمەدا تا بە هەمووی جوان جوان تێکەڵە بێ ئەجا دواتر 50 گرام یاخود یە کەوچکی خواردن یانی لە 50 گرامەکە کەمتر یە کەوچکی خواردن نەتوانین زبدە یاخود کەری تێ بکەین. بێگومان لەم لاشەوە پێویستمان بە گوێزە بێت گوێزەکە بیکەرە ناو تاوەیەک و ئاگرەکەی ژێری داگیرسێنە و گوێزەکەش ئاوا بەدەستت هەندێ وردی بکە بە گوێزەکە زۆر زۆر گەورە نەبێت چونکە کاتێک کە ئەچێتە ژێر دانتەوە خۆش نییە بەو شێوازە هەندێک لە گوێزەکە وردکە و ڕێگە بە تەقریبەن سێ چوار دەقەیەک لەسەر ئاگر بمێنێتەوە تا گوێزەکە تۆزێ تامی گەرمی وەرەگرێ و تامەکەشی کە لە ناو تاوەیەکە ئاوە تۆزێ وەکو برژاندنی لێیە تامەکەی فەرقەکە وەک لەوەی کە بە سادەیی بیکەیتە ناو کێکەکەمانەوە بۆیە ئەم کردارە ئەنجام بدەن تا کێکێکی خۆش و باشتان دەستکەوێت. ئازیزم لەم لاشەوە چکڵاتەکە یاخود ئەو سۆسێکە دروستیەکەین پشتگوێی مەخە لەبەرەوەی ئەو بەپێی ئاگرەکە کە ئێستا گەرمە بێ سۆسەکەمان هەڵەچێ هەم بۆی تەباخەکەت لێ پیس نەبێ هەمیش لەبەرەوەی ئەبێ ئاگاداربی تەبعەن لەوانەیە زۆربەی کەس کە ئەم شوکولاتەیە دروستەکە و مەسجیشیان بۆ ناردم چاس خان بەدەستی ئێمە دەرناچێ لەوە چی ئاوا کە کەفەکە ئێوە یەکسەر ژێرەکەی بکوژێنەوە و بڵێن ئیتر بەسیەتی نا بەڕاستی بەسی نییە کە ئاوا کەفەکە سێرکەن وەکو من لەسەر ئاگرەکە لای بە بەڵام هەر لە تێکەڵکردنی بەردەوام بە بۆی هەمووی جوان جوان تێکەڵ بێ و هەم بە ژێرەکەیان نەنووسێ هەمیش شوکولاتەیەکی خەست و خۆڵمان بۆ دەستکەوێ نەک ئەوەی کە یەکەم جار کە ئاوا بەو شێوەیە کەفەکە یەکسەر تۆ بڵێی تەواو بەسێتی شوکولاتەکەمان بووە چونکە هەندێک هەیە ئەپرسێ چی ئاسا ئێمە شوکولاتەکەمان هەر توند نابێتەوە هەر شلە هۆکارەکەی ئەوەیە کە زوو لەسەر ئاگر دایەگرێ بێ ئاگات لێی بێ کە چەند لەسەر ئاگر بێت شوکولاتەکەمان تەبعەن جارێ ماوێتی لەبەرەی من هەر ئاوا بەش بەش لەسەر ئاگرەکە لایە بەم و دووبارەیکەمەوە سەر ئاگرەکە تا جوانتر گەرم بێت و ئەمە کە گەرم بوو زانی تۆزە بەرەو خەست بوونەوە ڕۆ ئەنجا زبدەکەی تێبکە و لەو لاشەوە ئاگات لە گوێزەکەمان بێت سەری بە دوو دەست وەڵا فریا ناکەوم لەو لاشەوە ئاگام لە گوێزەکە بێ بۆ ئەوەی گوێزەکەشمان نەسووتێ. خۆشەویستان ئەوە ئەم جۆرە زبدەیە بەکارێنم نووسراوە غیر مملحە واتە بێخوێ بۆ شیرینی وەکو ئاماژەم پێیا من بێخوێ بەکارێنم و بۆ خواردنیش خوێکە بەکارێنم بەڵام ئێستا من بێخوێ بەکارێنم ئەو جۆرێکەم بەکارێنم وە جۆری تریش هەیە شەر نیە هەمان زبدە یاخود کەری من بکڕی فەرق ناکات هەر کامێک لە مارکێتەکان دەستت کەوت ئەتوانی بەڵام ئاگادار بە بە خوێکە نەبێت چکە دوایی تامەکەی لەگەڵ ئەو شیرینە تێکەچێ تەبعەن شوکولاتەکەمان تۆزە خەست بۆ من ڤیدۆکەم cut کردەوە بۆی زۆر زۆر درێژ نەبێ و ئێستا زبدەکە کردمانە ناو شوکولاتەکە و لێگەڕێ لەگەڵ زبدەکەیە جوان جوان تێکەڵیکە هەم بۆی زبدەکە بتوێتەوە هەمیش بۆ ئەوەی شوکولاتەکە زیاتر توند بێت چونکە شوکولاتێکی زۆر زۆر شلمان پێویست نیە و زۆر زۆر توندیشمان پێویست نییە مامناوەندمان پێویستە بەڵام بۆ سەر کێک احتیمالی هەیەوانێک کە حەزیان لێبێ زیاتر توندتر بێ و لەم لاشەوە ئەوەکو بینیتان. گوێزەکەم بوو نابێ زۆر زۆر لەسەر ئاگریش بێ گوێزەکە بۆی بسووتێ چاوەڕێی شوکڵاتەکەمانەکەین ببێت و ئیتر step ەکانی تر دەست پێەکەین. تەبعەن کە کەوچکێکی دار ئاوە لەسەر قاپەکە دانی نایەڵێ ئەو شوکڵاتەیە بێتە خوارەوە پیس ببێ بەڵام بەخوا من هەر حەزم لێ تۆزە خۆم خەریکەم پێوی لەسەر ئاگرەکە لایە بم و ئاوا تێکەڵیەکەم لەبەرەوەی گەر ئاوە بە احتیمالەیە بە ژێرەکەیا زۆر بنووسێ و تۆزە شوکڵاتەکەت لێ تێکچێ بۆیە کێشە نابێ ینی تۆزە بە دیاریەوە بۆستە وابزانم باشترە بێت تقریبا ئێستا شوکڵاتەکەمان بوو دەستەکەین بەوەی تر. ئازیزانم پێویستمان بەم جۆرە پسکویتە بێ تەبعەن لە مارکێتەکانی و ڕسمی جۆ و ئەو کارتۆنە سوورە و شینەیە ئەم جۆرە پسکویتانە زۆر خۆشە بۆ ئەم جۆرە احتیمالێ نامە بنێرن یان لە comment ا بینوسن چیاوازخانە کرێ پسکیتی چای بەکاربێنین یان هەر شتێکی تر نا ئەم پسکیتە بەکار بهێنە لە بەرێن پسکیتە تامەکەی فەرقی هەیە لەگەڵ ئەوانی ترە بۆیە من پاکەتەکەشتان پێ پیشانێم بۆی بزان کە چ جۆرە بەکارێن نەکار بە کەیف و ئارەزووی خۆتان هەنێ شتی ترێ حەزتان لێ بێت چونکە من ئاماژەی پێم ئەگەر شتێک حەزت لێ بێ ئەڵێم ئەڵێم ئەتوانی لە جیاتیەوە ئەوە بەکاربێنی بەڵام ئەگەر شتێ بزانم کە بەو پسکیتە زیاتر خۆشە و تامەکەی لەوەیە پێتان ئەڵم بەزەوە بەکار بهێنن بۆ شێوازە پسکویتەکە ئاوا ورد ورد کە بەڵام زۆر زۆر وردیش ناکە بیکەی باوەی وەکو پۆدرەی لێبیانی زۆر زۆر ورد بێ و زۆر زۆر گەورەش ناکە کەرەستەکان تێکەڵەکەی ئیزعاجت کە لەبەرەوە ئاوا هەمووی ورد دەکەم و بەردەوامە بم لەگەڵتان. و ئێستاش پسکیتەکەم هەمی ور کرد و ئەو گوێزەی کە هەمانە بەو شێوازە بیکەرە ناو پسکویتەکە هەردووکی تێکەڵکە و دواتر شکڵاتەمان هەیە بێگومان شکڵاتەکەمان لەو لای با بچم بیهێنم شکڵاتەکە هەرەوە بوو کە دروستمان کرد لەسەر ئاگرەکە و واتە یعنی هیچ شتێکی تری ناوێ. بەو شێوازە من سەرەتا پسکویتەکە کەمە چکە بە پێی شکڵاتەکە یکەم بەو شێوازە هەوڵ بدە ئەم شکڵاتەی کە یەکەی بەسەر پسکیتەکە جۆن جوان تێکەڵیکە نەک بچی پسکیتەکە زۆر زۆر بکەیت و دوای شکڵاتەکە کەم بێ بۆی ئیزعاجت بکات لەبەرەوە هەوڵ بدە سەرتا پسکیتەکە کەمتر بێت تا شکڵاتەکە زۆرتر بێ دوایی بەپێی ئەوە سێریەکەیت و پسکویتی بۆ زیاکەی بەڵام ئەگەر شکڵاتەکەت کەم بێ و پسکویتەکەت زۆر بێ ئەو کاتە هەم وشک و برینگ ئەبێ هەمیش دیسانەوە ئەبێ دیس شوکڵاتەی تری بۆ بگریتەوە لەبەرەی کاتت زۆر لێ بە لەبەرەوە پێویست ناکا هەوڵ بدە سەرەتا پسکویتی کەم کەرە ناو قاپەکەت ئەگەر زانیت زۆر شلە پێویستی بە پسکویتی تر هەیە ئەو کاتە دووبارە پسکویتی تری بۆ ورد کە و بیکەرە ناوی بەو شێوازەی من ئاوە جۆن جۆن تێکەڵیکە تەبعەن ئێستا وەکو دیارە شوکڵاتەکەمان زۆرترە لە پسکویتەکە بۆیە پسکویتەی تری کە ماومە ئەیکەمە ناو گیراوەکەمەوە هەمووی ورد ئەکەم. ئازیزان وەکو بینیتان هەم شکڵاتەکە هەمیش پسکویتەکە هەمیم بەکارێنا تەبعەن پسکویتەکە لێرە نووسراوە 400 گرام بۆ یەک کوپ شەکر یەک کوپ لە ئاو و سێ کەوچکی خواردن لە کاکاو 400 گرام لە ئەم پسکویتەت بەسە تەبعەن لەگەڵ زبدە کە لەگەڵ شوکڵاتەکە تێکەڵیەکەی واتە ئێستا سێری کەن من هەموو پسکویتەکە و هەموو شوکڵاتەکەم تێکەڵ کرد بەیەکەوە هەم شلیەکەی تەواوە بێ هەمیش هەموو پسکیوتەکە کاکاوەکە یاخود ئەو شوکڵاتی کە دروستمان کردو هەڵیەمژێت. تەبعەن پێویستمان بە قاڵبێک ئەبێ ئەم جۆرە قاڵبانە باشترە قاڵبەکانی تر ئەگەر بیشی کەیتە ناوی ناتوانانی کێکەکە بێنیتە دەرەوە چونکە بێ بەزم قاڵبانە بێ ئەم قاڵبە لە بەرەوە یەکرێ بە دوو بەشەوە بە دڵی خۆتە ئاوا بۆ شێوازە دایەخەیت بەشی ژێرەوەی لەگەڵ پسکویتەکە دەرێنی بەشی سەریشەوەی لابەی ئەگەر ئەم جۆرە نەبێت جۆرەکانی تر بە هیچ شێوەیەک ناتوانیت کە ئەم کێکەی دروستت کردووە تیایا دەر دەری بێنیت لەبەرەوە ئاگادار بە ئەم جۆرە قاڵبەیە گەر هەیە ئەنجا هەوڵ بە ئەم جۆرە کێکە دروست بکە. تەبعەن بەسەری کەوچکەکەت بەو شێوازە پانی بکەرەوە بۆ ئەوەی هەموو بۆشایەکی تیا نەمێنێ هەمووی جوان جوان یەک بگرێ بەو شێوازە سەیریکەن. زەختی لێ بکە بە دڵی خۆت لە کەوچکەکە بۆ ئەوەی بتانی هەموو کێکەکە جوان جوان بنووسێ بەیەکە و لەسەر قاڵبەکە بە شێوەیەکی باش دەرچێت بۆمان و بۆی بەرزی و نزمیشی تێنەکەوێت. ئێستاش هەمیم جوان جوان ڕێک کرد بۆ ماوەی دوو کاتژمێر یاخود دوو کاتژمێر و نیو لە سەلاجە دایانین. خۆشەویستان لەم لاشەوە تاوەیەک دانین من ئەم جۆرە کرێمە بەکارێنم. ئەتوانن ڤیدۆکە بوەستێن و screen ی بکەن ئەگەر ویستان لە زۆربەی مارکێتەکان هەیە تەبعەن ئەگەر ئەوەش نەبوو جۆری تر زۆرە هەر عەینە شت کرێم ئەگەر هەر نەبوو نەبوو قشتە یاخود خامە ئەم جۆرە پەمەییانە بەکار بهێنە یعنی هیچ جیاوازێکی نییە بەڵام من زیاتر حەزم لە ئەم جۆرە کرێمەیە تامێکی خۆشتری هەیە لە قشتەکە ئەمە بەکارێنم بەڵام ئەگەر قشتەش یاخود خامەش بەکارێنە ئەوە هیچ جیاوازیەکی نییە طبعا من تقریبا یەک کوپ بەکارێنم لەو کرێمە بەو شێوازەی کەمە ناو تاوەکە ژێرەکەی دایگرسێنم بۆی گەرم بێ و لامان کاتام جۆرە شکڵاتانە بەکارێنم ئەگەرم شکڵاتانە دەست نەکە و شەرت نییە ئازیزان کە من ئەڵێم شکڵاتە یاخود کرێم یا ئەوە شەرت نییە هەمان شتی منت دەستکەوێ کامەت دەستکەوت لە مارکێتەکان خۆت پێت خۆش بوو ئەوە بەکاربهێنە بەو شێوازە جوان جوان شکڵاتەکە ئەکەینە ناو کرێمەکایش تقریبان یەک کوپ بەکارێنم بەڵام ئەوە نیو کوپە کردمە ناوی دواتریش ئەگەر زانیمان ئەیەوێت نیو کوپی تر یاخود کەوچکێکی ترەکەینە ناوی فەرق ناکەیت بەپێی چاوی خۆتەی بینی کە شکڵاتە چەنت پێویستە و کرێمەکەش چەنت پێویستە وەکەوێتەوە سەر کێکەکەشت کە قاڵبەکە چەند پانتر بێ یاخود چەند بچووکتر بێت جا ئەمە جوان جوان بەو شێوازەی من هەمووی جوان جوان تێکەڵ کە تا شکڵاتەیەکی باشمان بۆ دەستەکەی و ڕەنگەکەی تەواو خۆی دەرەخا و ڕەنگێکی تێرمان دەستەکەی و ئەو سپێتی نامێنێ. وەکو ئاماژەم پێ یەکەم جار نیو کوپ بوو ئەوش تقریبان دوو کەوچکی خواردنم بۆ زیاد کرد وەکو ئاماژەم پێ هەر ینی بە پێی چاوی خۆت سێری کە ئێستا من هەستم کرد شکڵاتەکەم هێشتا ماوێتی زیاتری تێبکەم لەبەرەوەی خەست نەبۆتەوە لەبەرەوە شکڵاتم بۆ زیاد کرد بەڵام ئەگەر تۆ زانیت شکڵاتەکەی ئەوەندە بەسە ئەتوانی ئەوەندە بێ هیچ کێشەیەکی نییە. خۆشەویستان وەکو لێتان دیارە سێریکەن شکڵاتەکەمان جوان جوان خەست بۆوە ئێستا ئەو پسکویت و شتێک کە ئامادەمان کرد و کردمانە ناو سەلاجە یکین بەسەر ئەوەیە سێریکەن خۆشەویستان ئەوە شکڵاتەکە بەو شێوازەی من جوان جوان بیکە بەسەر ئەو پسکویتەی کە کاتژمێر و دوو کاتژمێر بۆ دوو کاتژمێر و نیو لەناو سەلاجە دامان نابوو ئەمەت کە کرد بە سەر ئەم کێکەیە ئەمیش بە هەمان شێوە بۆ ماوەی تەقریبەن کاتژمێرێک یاخود کاتژمێر و نیوێک داینێ تا ئەو شوکولاتەیە جوان جوان خۆیەگرێ و خەستە بێتەوە لەسەری. ئازیزانم ئەوە دوای کاتژمێر و نیوێک لە ناو سەلاجەیە هێنامە دەرێ تەبعەن چواردەورەکەیم بە چەقۆ هاندێک خواریش بۆ بە چەقۆ چواردەورەکەیم لابرد بۆ ئەوەی بە قاڵبەکەیان نەنووسێ تەبعەن بۆچی ئەڵێم ئەم قاڵبانە سێری ئەم قاڵبانە کە گەر ئاوا لە ژێرێ بەرزی نەکەیتەوە و قاڵبە لانەبەی لە قاڵبەکانی ترا بە هیچ شێوەیەک بۆت دەرناچێ لەبەرئەوەیە تکایە ئاگادار بن ئەم جۆرە قاڵبە زۆر باشترە و زۆر ئاسانتر ئەم کێکە ئەم کێکەمان بۆ تیا دەرەچێ لەبەرئەوە تکایە ئاگادار بە. ئێستاش گوێزم هەیە تەبعەن هەوڵ بە گوێزەکە ئاوا هاوەکو کاکڵەی وایە لایەکی هەیە بەو شێوازە بێ نەک ورد کراو بێ بۆ ئەوی دیزاینەکەی جوانتر بێ ئەگەر حەزیشت لە هەر شتێکی تر بۆ توانین بخیتە سەری کێشە نیە بەڵام چونکە مادەم یعنی کێکەکەمان ناوەکەی بەس گوێز و شکڵاتە و پسکویتە ئەتوانی گوێزەکە لەسەری دانەی ئەشتوانی پسکویت ورد بکەی بە شێوەی پۆدرەیی و بیڕژێنی بەسەری ئەواتە بە دڵی خۆتە بە هەر شێوازێک ئەیکەی بەڵام من ئاوام پێ جوانترە هەر دانەیەک لەو گوێزە ئەچێتە قاڵبی یەکێک لەو کەسانی کە یخوا بۆ نمونە ئێستا ئەمە چەند قاڵبی لە دروستە بێ یان چەند پارچەی لە دروستە بێ یەک دو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ تقریبا دە پارچەی لە دروستە بێ دە کەس ئەتوانێ بیخوا ئەم ئەم شیرینیە بەڕاستی زۆر شیرینە یەعنی نەک وەکو هەندێ شیرینی تر هەیە بە دڵی خۆتە شەکری کەم تێکەی نازانم چی زیاد کەی ئەمەی بۆ بکەی ئەوەی بۆ بکەی ئەمە بەڕاستی شیرینە دوای کەس گلەی نەکا بڵێ چیاس خان وەڵا زۆر شیرین دەرچوو تەواوە ئەم کێکەی کە من ئەمڕۆ دروستم کردو زۆر شیرینە لەبەرەوە دوای گلەی مەکەن بڵێن وەڵا زۆر زۆر شیرین بوو یان نازانم چی یا ئەمە و ئەمەش تۆزێ فستقی هاڕاوە من هەرەیکەم بەسەریا بۆ شێوازە وەکو دیزاینە گەرنا ئازادی ئەتوانی نەشیکەی بەسەر کێکەکەتە و هەر ئاوا نۆشی گیانی کەی تەبعەن هیوادارم سوودتان لێ بینی بێ شیرینێکی خۆشە تاقی بکەنەوە ڕاستە ئەڵێم شیرینە بەڵام لەگەڵ چایەکی تاڵە یاخود شەربەتێکە شەکری زۆر نەبێ شەربەتی fresh یش بێ باشترە ئەتوانن تامی بکەن زۆر زۆر خۆشە بەڵام بە تایبەت چا لەگەڵ چایەکە بیخۆن بەڵام چاکەت باتاڵ بێ بە هیچ شێوەیەک شەکری تێمەکە ئەوە شێوەی کۆتایی هیوادارم سوودتان لێ بینی بێت کاتێکی خۆش بۆ هەموو لایەک.